سردانی سەرۆکۆماری عراق بۆ هەولێر ڕاستەوخۆ دوای کۆبوونەوەکەی بوو لەگەڵ عادل عەبدولمەهدی سەرۆکوەزیرانی عراقدا. ئەمە ئەو کۆبوونەوەی بوو کە کاتێ سەرۆکوەزیران پەیامی کۆتایی خۆی گەیاندە بەرەم ساڵح و تا ئاویش بیگەیەنێتە بەرپرسانی باڵای هەرمی کوردستان. سەرچاوەیەکی باڵا ئاگادار بکەێنێنی ڕاگەیاند عادل عەبدولمەهدی لەو کۆبوونەوەدا بە بەرەم ساڵحی ڕاگەیاندووە. پێویستە هەرێمی کوردستان لە ساڵی داهاتوودا 250,000 بەرمیل لەوتی ڕۆژانە ڕادەستی بەغدا بکات. بەبێ هیچ مەرجێک لە بەرامبەریشدا بەغدا لە ١٢.٦ پشکی هەرێم لە ناو بوجێ عراقدا بەبێ هیچ لێبڕینێک دەنێرێت بۆ هەولێر. هەر لەو کۆبوونەوەدا عادل عەبدولمەهدی بە بەرەم ساڵحی ڕاگەیاندووە جگە لەو بژاردەیە ناتوانن بە هیچ مەرجێکی تر ڕازی بن. بەرهەم ئەحمەد ساڵح بەو پەیامەوە سەردانی هەولێری کرد و پەیامەکەی گەیاند و داواشی لێکردن بیر لە ڕێکەوتن کەنەوە نەک ئاڵۆزی کێشەکان، چونکە هیچ کات لە بەردەم هەرێمدا نەماوە و گۆڕانکاری ناوچەکەش خێرایە و کاریگەری خۆی هەیە. هێنێن زانیوێتی بەرپرسانی هەرێم لە پێناو ڕێکەوتن نەرمیان واندووە و مەرجەکانی خۆیان بۆ ڕێکەوتن کەم کردوێتەوە. بەرپرسانی هەرێم لە سەرەتادا 6 مەرجیان هەبووە لە بەرامبەر ڕادەستکردنی نەوت، ئەمانەی لای خوارەوەن. یەکەم پێویستە بەغدا قەرزەکانی سەر هەرێم بداتەوە کە 24 ملیارد دۆلارە. دووەم پێویستە بەغدا بودجێ ئەو 4 ساڵە بنێرێت کە پێشووتر لە ساڵی 2014 بۆ 2017 ڕایگرتە بوو. سێم پێویستە بەغدا قەرزی کۆمپانیای نەوتیەکانی سەر هەرێم بداتەوە. چوارەم پێویستە لە بودجەی ساڵی 2020 بەغدا لە ١٧ بودجە بنێرێت نەک لە ١٢.٦. پێنجەم پێویستە بەغدا موچە و بودجەی پێشمەرگە بنێرێت کە 68 ملیاری مانگانەی ئەم ساڵ و ساڵەکانی ڕابردوشە. شەشەم پێویستە بەغدا پارەی کری کۆمپانیەکان بۆ ئەو 250,000 بەرمیلە بدات کە وەردەگیرێت. کێنین زانیوێتی بەرپرسانی هەرێم نەرمیان واندووە و مەرجەکانیان لەم قۆناغەدا کەم کردوێتەوە بۆ دوو مەرج. ئەوانی ژوەرگرتنی لە ١٧ پشکی هەرێم لە بودجەی عێراقدا وەک خۆی نەک کەم بکرێتەوە بۆ لە ١٢.٦ و لە بودجەدا جێگیر بکرێت. مەرجی دووەمی بەرپرسانی هەرێم ئەوەیە بەغداد پارەی کری کۆمپانیەکان بۆ ئەو 250,000 بەرمیلە بدات کە لە ڕێگەی سۆمۆ هەناردە دەکرێت. دوای سەردانی وەفدەکەی سەرۆکایەتی کۆماری عراق و حکومەتی عراق بۆ هەولێر هەنگاوەکانی داهاتوو بەم شێوەیە دەبێت. هەفتەی داهاتوو وەفدێکی هەرێم دەچێتە بەغداد و دوایی مەرج و پێشنیازی خۆی دەدەنە سەرۆکوەزیران و قسەی ئەوانیش بۆ بەرپرسانی هەولێر دەیێننەوە. بڕێک ڕامێخ کێنێن؟ سلێمانی.